سەرۆکی فراکسیۆنی پارتیش دەڵێت دەیانەوێت پێش جەژنی ڕەمەزان سەرۆکی هەرێم و سەرۆکی حکومەتیش هەڵبژێرن. هاوکات فراکسیۆنی نەوەی نوێش دەیەوێت سیستمی پارلەمانی جێگیر بکرێت و سەرۆکیش لە پارلەمانەوە هەڵبژێردێت و دەسەڵاتەکانیشی تەشریفاتی بن. دوای ڕێکەوتنی لایەنە پێکهێنەرەکانی حکوومەت، چاوەڕوانی پەرلەمانی کوردستانیش کۆتایی هات و لەم هەفتەیەدا دەست بە کۆبوونەوەکان دەکاتەوە. ڕێکەوتنی پارتی و یەکێتی و گۆڕان دوای 219 ڕۆژ هات لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. ڕێکەوتنەکەش بە پێخواستی یەکێتی واژۆ کرا، ئەویش زیادکردنی جێگرێکی دیکەیە بۆ سەرۆکی هەرێم. بڕیارە چوارشەممە پەرلەمان یاسایی کاراکردنەوەی سەرۆکایەتی هەرێم پەسەند بکات. سەرۆکی فراکسیۆنی پارتی دەڵێت دەیانەوێت پێش جەژنی ڕەمەزان سەرۆکی هەرێم و سەرۆکی حکومەتیش هەڵبژێدرێن و دەست بە کارەکانیان بکەن. لە چوارچێوەی ئەو ڕێکەوتنەمەی ڕێکەوتنەی کە پارتی و یەکێتی هەیەتیان ڕەنگدانەوەی لەسەر کارەکانی هەردوو فراکسیۆنمان دەبێت. ئێمە پابەندین بە هەموو ڕێکەوتنێک کە پارتی دیموکراتی کوردستان لەگەڵ هەر لایەنێک ئەنجامی دابیتن بۆ شێوازی حکومڕانی و بۆ دابەشکاری پۆستەکانی ناو پەرلەمان و حکوومەتیش. پرۆژەیەکی هاوبەشی پارتی و گۆڕان بۆ کاراکردنەوەی دامەزراوەی سەرۆکایەتی هەرێم دوو خوێندنەوەی بۆ کراوە. ئەندامێکی فراکسیۆنی یەکێتیش دەڵێت پێشنیارەکانیان لە سەر دامەزراوەی سەرۆکایەتی هەرێم لە پرۆژە یاساکەدا جێگەیان کراوەتەوە و چاوەڕوانن لە ناوهۆڵی پەرلەمان دەنگی لەسەر بدرێت. یەکێتی نیشتیمانی کوردستان بۆ یەکریزی نیە ماڵی کورد هەمیشە ئامادەی قوربانی دان بۆ ئەمجارش قوربانی داوە بەخۆی. ڕەنگە پشکەکانی یەکێتی و شاراکەتی یەکێتی لە حکومڕانی لە ئاستی تموح و داواکاری ئێمەدانە بوو بێ، بەڵام ئێمە لە پێناوی یەکریزی میلەتەکەمان بێگومان قوربانیمانداوە لە ڕابردو لە ئێستاشدا قوربانی ئەدەین. یەکێتی نیشتیمانی کوردستان ڕازامەندا بەو پشکانەی بۆی دیاریکراون بەپێی ئەو ڕێکەوتنەی کە دوێنێ واژۆ کرا. تا ئێستا تەنها نێچیڤان بارزانی تاکە کاندیدی سەرۆکی هەرێمە، بەڵام بەپێی ڕێکارەکان دوای پەسەندکردنی یاساکە بۆ ماوەی سێ ڕۆژ دەرگای خۆپاڵاوتن بۆ کاندیدەکان دەکرێتەوە و دوای ئاراستەکردنی ناوی پاڵێوراوان بۆ دادگە و وەزارەتی ناوخۆ پەسەندکردنی ناوەکان دەگەڕێنێتەوە بۆ پەرلەمان و سەرۆکی هەرێم لە پەرلەمانەوە هەڵدەبژێرێت و کاندیدی لیستی براوە ڕادەسپێرێت بۆ پێکهێنانی حکوومەت. فراکسیۆنی شیوعی پێی وایە ڕێکەوتنی لایەنە سیاسیەکان زۆری پێچووە و با پێویستی دەزانێت پلە بکرێت لە پێکهێنانی حکوومەت. حکوومەت ترسەند تێبینیمان لەسەری هەبێ، گلەییمان لێی هەبێ، لە زۆر بوارە کەم تەرخەم بووە، بەڵام لەگەڵ ئەوەشدا ڕەنگدانەوەی خراپی لەسەر بارودۆخی ئابووری هاوڵاتیانی کوردستان بووە. لە ڕووی دەرونیەوە هاوڵاتیانی کوردستان نیگەران و نائستقرارن و لەسەر ئاستی ناوخۆی عراقیشدا و لەسەر ئاستی هەرێمایەتی نێودەوڵەتیشدا پێگەی هەرێمی لاواز کردو ئەو دواکەم. داواکاری فراکسیۆنی نەوەی نوێ ئەوەیە سیستەمی پەرلەمانی جێگیر بکرێت، نەک تەنها سەرۆک لە پەرلەمانەوە هەڵبژێدرێت بەڵکو دەسەڵاتەکانیشی تەشریفاتی بن. ئێمە هەموو کات ئامادەین بۆ ئامادەبوون لە دانیشتنی دەنگدان لەسەر سەرۆکایەتی هەرێمی کوردستان. خواستی ئێمە ئەوەیە کە سیستەمەکە بە تەواوی بکرێتە سیستەمی پەرلەمانی، نەک تەنها سەرۆک لە ناو پەرلەمان هەڵبژێدرێ، بەڵکو یاساکە بە تەواوی گۆڕانکاری بەسەردا بێت، هاوشێوەی یاسای هەڵبژاردنی سەرۆک کۆماری عێراق. چاوەڕوان دەکرێت لە دوای ڕۆژی چوارشەممەوە پرۆسەی پێکهێنانی حکوومەت بچێتە قۆناغێکی نوێ و دوای هەڵبژاردنی سەرۆکی هەرێم لە پەرلەمانەوە کاندیدی سەرۆکی حکوومەت کە مەسروور بارزانیە بۆ پێکهێنانی کابینەکە ڕابسپێرێت. هێرش قادرێن، ئارتی هەولێر. بەڵە خۆشەویستان دیار.